کاتێ سەیری فلیمێک ئەکەین ئەگەر ئەکتەرەکەیمان بە دڵ نەبێ یاخۆ ئەکتینەکەیمان بە دڵ نەبێ بێتاقە دەبین، وایە لێ یان نا؟ وایە؟ دە دڵنیا بن ئەو case worker ەی کە case لە ئێوە وەرەگرێ ئەکتینەکەتان باش نەبێ بێتاقە دەبێ لێتان، یعنی بێتاقە دەبێ لێتان کە ناتوانێ جوابەکەتان باتێ. مەبەستم چییە؟ تۆ بە ئەکتینەکەی خۆ بڕوای پێهێنی. ئینگلیز قسەیەکی زۆر جوانی هەیە، درۆیەکی گەورەم بۆ بکە بڕواو پێ بکە، یعنی درۆیەکەم بۆ بکە من بڕواو پێ بکەم. ئەدی تۆ چ درۆیە؟ لەگەڵ احترام ماتەوان هەر یەکەمان لە وڵاتێکەوە هاتوین کە کۆڵێ مەئاسادا تۆ بەسەرمانە. بەڕاستی ئەمە خاڵی یەکەم، ئەکتین زۆر زۆر مهمە بەڕاستی. دووەم، کاتێک ئێمە دین ئەم وڵاتەوە لە یاسا و قانونی ئەم وڵاتە نازانین، بۆ ئەوانەی کە تازەش هاتون، بەڕاستی کۆمەڵێ پەنابەر ماوەیەک بەر لە ئێستا پەیوەندیان بە منەوە کردیان، کاک گۆڤار ئێمە لە سەنتەر، لە نزیکترین سەنتەر، سەنتەری بێرمینگام، وتی جگەرەمان کێشاوە، نەمانزانیوە هەڵمان ناوەتە سەر ئەرز، 90 پاوەند charge کراوین، غەرامە کراوین. قسەم لەگەڵ کابرایە کردەمەی charge ی کردوون و ئەو وتی کاکە لێرە نەزانین نییە، ئەمە یاسا و قانونە، من سوڵتەیەکم دراوەتێ کە بتوانم ئەو کەسانە غرامە بکەم کە جگەرە فڕێنە سەر شەقامەکە. بۆیە تا ئەتوانن بخوێندنەوە، خوێندن لەسەر ئەم وڵاتە، یعنی خوێندنەوە لەسەر ئەم وڵاتە، یعنی تۆ ئەچی بۆ ماڵێک، ئەچی لەو ژوورە دانیشی سەیری چواردەورەکە دەکەی، بزانین درگاکە لە کوێوەیە، قەنەفەکە لە کوێوەیە، چۆن دانیشی. تۆش کە دێیتە ئەم وڵاتە هەوڵ بە تێگەیشتنت هەبێ بۆ شتەکان. ئەچیتە قیتارەوە تکت نابڕی، ئەچیتە سەنتەر جگەرێ فڕێی گوێ نایتێ، سیارە و پێ شۆفێریەکەی تکت نابڕی، ئەچیتە زۆنەکانەوە پارە نایی. ئەمە هەمووی لەسەر ژیانی خۆت responsible ی و لەسەر ژیان دەکەوێ. بەڕاستی ئەگەر هەر مرۆڤێک لە سەرەتای دەستپێکی ژیانیەوە بەڕێکی هات، احترامە قسەیەکی کوردی هەڵێ لار بە و لار دێتەوە، ڕێک بۆ ڕێک دێتەوە. واللهی لە مناڵیەوە کە بەڕێکی هاتی، کە هاتیتە ئەم وڵاتە، کە هاتیتە ئەم دیو کەوتیان ئەمڕۆ تۆ لە بەریتانیایی، حسابی ئەوە بکە تۆ ئەمڕۆ لە دایک بووی. تۆ ئەمڕۆ لە دایک بووی، ئەم لە دایک بوونەی ئەمڕۆت وا لێ بکە ڕێک بیت، ڕێک بی لە هەموو شتێکە. پابەندبوون بەو یاسا و قانونەی کە لەم وڵاتە هەیە وات لێکا جنسی و جوابەکەی خۆت وەرگری. بەڕاستی بۆ خۆتە نەک بۆ من. ئەوە نیڵە کاکە من کێشە نێمەوە کەس نایەتە قەبری منەوە، بەڵام سپێنێ خۆی گیرۆ دابی لەسەر ئەو کێشەیە. واللهی با یەک شتان بۆ باس کەم. لەم ماوەی پێشوا گەنجێک تەلەفۆنی بۆ کردم، وتی کاک گۆڤار ئیجازەم وەرگرتووە، تەمان جوابی تازە وەرگرتبوو، باشە، وتی ئیجازەم وەرگرتووە، ئیجازەکە لە گیرفان مابووە. وتم ئێ، وتم ئێستا ئیجازەکە وتی تۆ بۆ ساوا چیرۆکەکەی خۆم بۆ بژێڕمەوە. لەگەڵ هاوڕێ تۆ سێ هاوڕێی خراپ، هاوڕێی خراپ زۆر زۆر خەتەرە. هاوڕێتی یەکێ بکەن لەم وڵاتەیە شتی لێ وەرگرن، نەک تووشی زەرەرتان کا، قڕکا بەسەرتانە، شەوانە بتان با بۆ دیسکۆ و مەلها و لەگەڵ ڕێزم تەوان تەوان ئێمە کللتورێکی زۆر جوانمان هەیە، ئیشمان بە مەلها و دیسکۆ و خواردنەوە و هەندێ شت نییە. ئێمە هاتوین بۆ وڵاتە بۆ ئیش هاتوین. بەڕاستی وتی کاک گۆڤا لەگەڵ هاوڕێکەمان مسابقەی ئەوەمان بووە کێمان ئیجازەکەمان زوو دانی. وتی واللهی لە ماوەی هەفتەیەکە دامنا. بڕواتان بەوە هەیە لە ماوەی یەک هەفتەیە گەنجێک ئیجازەکەی دانێ؟ یعنی بە بەڵگەشەوە قسەیەم لایە. باشە یەک ساڵ و نیو بۆ 2 ساڵە خەریکە، تا ئێستا ئیجازەکەی بەردەست نەکەوتوەوە. ماڵە ئاوێ ئیجازەکە بووچی نەکاتەوە، ها بووچینیەکە ئێستا لە ئیمتیحانی سیاقەکە دەرنەچووە ئەو 4 جارە. باشە یعنی کە لە 4 جارە دەرنەچووە، هەر جارێک کە ئیمتیحانەکاتەوە 2 مانگ دوایە یا مانگێک دوایە، بۆیە زۆر وریای ئەو حاڵەتە بن. بڕوا کە هەر هەڵەیە بکەیت لەو ساتەوە کە گەشتی ئەم وڵاتە، سوێن بەخوا باجەکەی دەیت. بۆیە هەر کە هاتیتە ئەم وڵاتەوە هەوڵی خوێندن بە. تۆزێکە کاک محەممەد جەلال باسی خوێندنمان بۆکە، بۆیە حەزم کرد من لەسەر ئەو شتانە لە بواری ڕۆشنبیریەکەوە، لە بواری فکریەکەوە قسەتان بۆ بکەم. هەڵسوکەوتکردن یعنی تۆ دیقەت بە لەناو ئوتێلەکەی خۆتایی پیسوپەڵۆغ بە، یعنی نوعێ بە خۆ تووشی نەخۆشیبی. تەنانەت لە ئوتێلەکانی کەند و چەند ناوچەیکە نەخۆشی بڵاو بوو. یعنی ئەگەر تۆ بتوانی لەلایەن خۆتەوە پاک و خاوێنی ئەو ئوتێل و شوێنەی خۆت ڕاگری، کللتوری خۆت نیشانی ئەم وڵاتە ئەدەی، ڕێز و جوانی خۆت نیشانی ئەم وڵاتە ئەدەی. و ڕێز و جوانی خۆت نیشانی ئەو کەسە ئەدەی کە بەرپرسی ئەو شوێنەیە. بۆیە ئەمن لە تۆ ئەوەشێتەوە ئەم شتە جوانانە نەک لە کەسێکی خراپ لەگەڵ ڕێزما. قەرەجێکی ڕۆمانییە کە دێتە ئەم وڵاتەوە بە مانگ خۆی ناشۆ. بینیومانە هەچ کام لە ئێمە ڕۆژێ لە ڕۆژان کەسێک بەلامانا تێپەڕێ و بۆنی ئارەق و پیسی لێ هاتوو. تخوا تخوا هەر لە خۆمانە ئەگەر لە ڕاستەوخۆ نەشمان وتبێ لە دڵی خۆمانە نەمان وتووە ئاه چەنە بۆنی پیسە. بۆیە هەڵسوکەوت وا لە مرۆڤەکە بیکاتە مرۆڤێکی سەرکەوتوو. ئەمە یەک دوو خاڵی کەش ماوە زۆر گرنگە بەلامەوە. شەڕەنگێزی هاوڕێیان هەر کەس لەم وڵاتەیا بێ کە ناوی چووە پۆلیسەوە لە ڕووی شەڕەنگێزیەوە لە ڕووی خراپەکاریەوە لە ڕووی دزی و هەر کاروبارێکی کەوە بێ بڕوا بکەم بۆ جوابەکەی خراپە. جوابەکەی وەرگرتووە باش حسابی ئەو بکە گەر کەسێ جوابەکەی وەرنەگرت پێشەڕەنگێزی و کاری ئەم لاولا بکە احتراما سوخنی ئافرەتی 14 ساڵ و خوار 18 ساڵ بکەوێ. سپاس بۆ کاک سەید ئەورامی بۆ پەیامە جوانەکەی. سوخنی ئەم ئافرەتانە بکەوێت توخنی ئەم شتانە بکەوێت کە من باسیەکەم خۆی تووشی زەرەرمەند ئەبێت. جوابی وەرنەگرتووە بەڵام لە هەمان کاتە ئەم کەیسەی بۆ خۆی دروست کردو جوابەکەی دواکرد. ئەمە خاڵی دووەم. جوابی وەرگرتووە بەڵام کێشەی ناوەتەوە بۆ جنسیەکەی سبەی ڕۆژ ئەبێ هەرچی هەیە بیڵێ. خاڵی یەکەم 10 ساڵ باندیەکەن لە حاڵەتێکە 10 ساڵ باندیەکەن کە ئەو کەسە بۆی نییە بیکات بە جنسیە جارێ. بۆیە زۆر وریای شەڕەنگێزی بن لە هەر شوێنێ شەڕ هەبوو ئێوە دوورکەونەوە. ماڵە ئاوا بێ گەنج هەیە ناوبژی کردووە ناوبژی کوشتویانە. گەنجێ ناوبژی کردووە چەقۆی بەرکەوتووە. گەنجێ ناوبژی بەرکەوتووە بووە بە سەبەبی ڕئیسی ئەو ئیشە کە کراوە. زۆر وریا ئەوە بن. هەوڵ بن تا ئەتوانن ببنە کەسێکی زۆر باش بۆ کۆمەڵگا. جل و بەرگ بۆ من ویستم لەسەر ئەوە قسە بکەم. بەڕێزان ئێمە هاتوینەتە ئەم وڵاتەوە نەهاتوین کەسمان بۆ holiday هاتوین بۆ وڵاتە نهاتوین بۆ ئیش وەڵا بی لە هاتوین بۆ ئیش. گەنجێک لەم ماوەیە من دایم شتێکی سادە لەبەرەکەم بڕوا بکەن ئەمەی ئەمەی کە لەبەرمایە لەوانەیە 7 ساڵ بێ هەم بێت. پێڵاوەکان لەوانەیە 6 7 ساڵ بێ هەم بێ بەس کەم لە پێیەکەم. بەرحاڵ گەنجێک لە ماوەی پێشووە وەکو گاڵتە پێکردن گاڵتەی بە برادێکە زۆر دڵم شکا نەک ئەو دڵی شکا ئەو هیچ دڵی شکا بەڵام ئەوەی لەم ناخی منا چاند ئایا گەنجێ دێتە وڵاتەوە کە ئیشکا کە قوڕبەسەری دنیا بچێژێ بۆی کە بڕێ پارە پاوەن وەرگێ بیدا بە کالەیە بە 120 پاوەنە. باش هەروەکو من و تۆش بەسەر زەویا ناڕوا هەروەکو من و تۆ پێڵاوەکانی پیس نابێ ئیتر ئەمە نایکە سپۆرتە ئەدیداسە هەر شتێکە بەخوا شخصیاتی پێوە نییە لەگەڵ ڕێزمە. شخصیات بەوەیە تۆ کەسێکی ڕێک بی بۆ کۆمەڵگا کەسێکی باش و professional بی بۆ کۆمەڵگا بۆ گرێوە بیتەوە بۆ گرێو نابێتەوە مامە گۆڤە چاکەتێکی لەبەرە بەخوا زۆر professional ە. ئەسڵەن من لە هەموو کەس خراپترم لە هەموو کەس شەڕەنگێزترم بە ئاوا بڵێم یعنی ئینسانە بێ لە خۆیەوە دەست پێ بکە. پێڵاوەکانی من بایی پاوەنێکە دوو پاوەنە ئەو پێڵاوانە 100 پاوەن پەیاکە ڕۆژی. ئەمە گرنگە. شان و هەیبەتی کەسەکە خۆی گرنگە هاوڕێیان. ئەوە مهم نییە چاکەتەکەی تۆ 200 پاوەنە ئەو 300 پاوەنە. کاکە چم بۆ پریمارک بایی 50 پاوەن ڕێک خۆمەکە بۆ بە کوڕەکەی 14 ساڵ شازی جلەکڕم. لێرە مەبەستم ئەوەیە ئەو پارەی کە ئەو پارە زیایی کە ئەیدەن بە جل و بەرگ و بە کۆمەڵێ شتی زیایە واللهی بینێرنەوە بۆ فەقیرێک لە کوردستانەکەی خۆمان ڕەش و ڕووت زۆر زۆرە. واللهی بینێرنەوە بۆ کەسوکاری کە ئێوە هاتوونەتە دەرەوە خەفەتان لێ ئەخوا قوڕبەسەری دنیایان بینیوە بە ئێوەوە یارمەتی دایک و باوک و کەس و برا و خوشکەکانی خۆتان بن لە هەر شوێنێک بەوە گرێوە بیتەوە نەک بەوەی لێرە زۆر زۆر کەشخەبی. کەناڵی BK4 کورد لە هەر کوێ بێ کەناڵی BK4 لەوەیە. کەناڵی BK4.